پەیوەندی کترمان لەگەڵایە فەرموو کاگ محمود فەرموو السلام عليكم مامۆستا عليكم السلام ورحمة الله کاگ محمودی خۆشەویست و بەڕێز مامۆستا دەستخۆشی لێ دەکەم لەو بەرنامەیە مامۆستا من سوالەکەم بەنسبەت خێزانم نەخۆشی سەرەتانی گرتبوو ئەگە ئەو لایەی تەواو ئەو دست ئەو بن هەنگوو مەمکۆوانەی لێکرایتەوە وەشی دادێتەوە لۆ سوزدە و هەرستەوە ئەو ئەن عملیاتەی کورس بوویتەوە مەسەلا وێک هاتەوە پێی ناکرێ هاتەوە دانیش بە دانیشتنەوە نوێژ بەسانی دەچا دروستە یان نا بەسەر چاکاک محمود خوای گەورە ڕەحم پێ بکا خوا شفای بەخێر بۆ خێزانی بەڕێزبنە جزای خێری تۆش داتەوە کە لەگەڵ یا باش و بەڕێز و خەمخۆری ئینشاءڵا قسەی لەسەر دەکەم بەسەر چاوان کاک محمود کاکە محمود فەرمووی خێزانی نەخۆش یاڕەبی خوا شفای بدا کاتێکەوە مەمکی عملیات کراوە دیارە ئەو دەمارانە لە کاتی بڕینەوەدا کشاون ئازاری دەبێ کاکە محمود جان بە خێزانی بەڕێزت بڵێ کاتێک کە نوێژی کرد یعنی کە دەوێت دادەوێتەوە بۆ ڕکوع دیادێت عملیاتەکەشی مەیلۆ سەرەتایە هەتا تەواو خۆی جێگیر دەبێتەوە یان لە سوزدەیە ئازاری پێدەگات نابێ نوێژ ئازارت بدا نوێژ ڕەحمەتی خوای پەروەردگارە ئەو خوشکە بەڕێزم ئاوا لەسەر کورسیەک یان پشت بە دیوارێکەوەدا بە ئیستراحەت چوار مەشقی دانیشێ چۆنی پێخۆش بوو بە دانیشتنەوە دانیشێ بۆ ڕکوع یەک تۆز ملی لار کاتەوە یەک تۆز ئاوا ئەلله ئەکبەر بۆ سوزدە یەک تۆزی تر واتە پێویست ناکە سنگی ئاوا لار بکاتەوانێ و ئەم ماسوودکانە ئازاریان پێ بگا کە بەهۆی بڕینەوە یعنی کشاون و دەمارەکان گرژ بوون پێستەکە کرژ بۆ ئازاری پێدەگا نابێ لە نوێژە ئازار بەخۆت بگەێنی خوا پێویستی بەوە نیە گرنگ ئەوەیە تۆ ئەمری خوا جێبەجێکەی بەرەو قیبلە ڕوو بکەیتە ئەو قیبلەیە خوای پەروەردگار عالمە ئەجری تەواوی نوێژی ساقێکت بۆ دەنووسێ بە خێزانی بەڕێزت بڵێت چوار مەشقی یان لەسەر کورسی چۆنی پێخۆشە دانیشێ پشت بە دیوارێکەوەدا عەرزم کردم بۆ ڕکوع یەک تۆز ملنەویکە بۆ سوزدە یەک تۆز زیاتر سەرنەویکاتەوە سەر بەرزکاتەوە ئەوە ڕکوع و سوزدەکەیەتی پێویست ناکە خۆی عەزێتدا چۆنی ئیستراحەت بۆ ئەوان نوێژەکەی بکە